سلاوتن لە بێوەم کاستان باش هەل لە درێژەی ڕووماڵی خۆپیشاندان و ناڕەزایەتیەکانی کوردستان و ئێران و دەرەوە لە خزمەتتانداین میوانی و جارەمان بەڕێز کاک مامەند ڕۆژە شرۆڤەکاری سیاسیە کاک مامەند زۆر زۆر بەخێر بێ زۆر سپاس دەکەم سپاس بۆ ئێوە و سڵاو بۆ بینەرانی کورد کەناڵی کاکە بە تایبەت ئەو بەرنامان تایبەتە بە باپرسی کوردی دیاسپۆرا و هەروەها ئەو خۆپیشاندانانەی کە تا ئێستا بەردەوام بووە لە وڵاتانی دەرەوە چ لە ئەوروپا چ لە ئەمریکا وڵاتانی دیکە جەناب وەکو شرۆڤەکارێک ئەو خۆپیشاندانەی کە تا ئێستا بەڕێوە چووە چۆنی هەڵدەسەنگێن بڵێ سپاس بۆ ئێوە بەڕاستی چەند فاکتۆرێک خۆتەزانی کاریگەری کرد لەسەرەوەی کە فەزای سیاسی لە ڕۆژهەڵاتی کوردستان دینامیک بێت یەکەم یەکگرتنەوەی حزبی دیموکراتی کوردستان ئێران دووەم ئەو ڕووداوانەی کە لە دوای کوشتنی ژینە ئەمینی هاتەکایەوە و داواکاری مانگرتن فاکتەرێکی گرنگ بوو و سێهەم خۆپیشاندانەکانی ناوخۆ چوارەمیش خرۆشانی کوردستانیان لە دیاسپۆرا بەڕاستی ماوەیەک بوو چەند ساڵێک بوو فەزای سیاسی لە دیاسپۆرا دینامیک نەبوو ستاتیک بوو بەڵام ئەم ڕووداوانەی ڕۆژهەڵاتی کوردستان ڕۆحێکی تری خستەوە ناو کۆمەڵانی خەڵکی کوردستان کوردستانیانی دیاسپۆرا ئیرادە و ڕۆح و ورێکی تازەی دروست کرد و ئەمەش بەڕاستی ئەو فاکتەرە بوو کە هەمیشە باوەڕمان پێی بوو کە بنبەستی سیاسی لە باکووری کوردستان بنبەستی سیاسی لە ڕۆژاوای کوردستان بنبەستی سیاسی لە باشووری کوردستان تەنها بە ڕووداوەکانی ڕۆژهەڵاتی کوردستان ئەکرێتەوە ئێستا بنبەستی سیاسی مەوجودە لە کوردستان بەڵام دینامیک بوونی فەزای سیاسی لە ڕۆژهەڵاتی کوردستان بنبەستی سیاسی کردۆتەوە ئەمە کاریگەری لەسەر دیاسپۆراش هەیە خۆتان دەزانن 5 ملیۆن کوردستانی لە دەرەوەن نزیکە 1,500,000 لە رووسیا و قەفقاسیا و ئاسیا ناوەڕاستن 3 ملیۆن لە یەکێتی ئەوروپای نزیکەی 450,000 لە کەنەدا و ئەمریکا و نیوزیلەندا و ئوسترالیا هەر یەکێتی ئەوروپا خۆی 3 ملیۆن هاوڵاتی کوردستانی لێ بەشەکانی کوردستان لەم خۆپیشاندانانە بە سێ شەپۆل هاتوو تەکایەوە شەپۆلی یەکەم تا ئاسێک زۆربەی بەشی زۆری کوردەکانی ڕۆژهەڵات بوون ئەوانەی نزیکی بەتایبەت ئەوانەی کە زیاتر لە دەوری ناوەندی هاوکاری بوون شەپۆلی دووەم تۆزە فراوانتر بوو کوردی بەشی پارچەکانی تریشی بوو شەپۆلی سێم کوردستانیەکان هەموویان هی بەشەکانی کوردستان و ئێرانیەکانیش بەیەکەوە هاتنە ڕیز خۆپیشاندانەکە و هەموو ناوەندەکانی ئەوروپا و کەنەدا و ئەمریکا و تەنانەت ئوسترالیا و شوێنەکانی تری گرتەوە حتا گەیشتە مۆسکۆ بە کوردستانیان بە یەک پارچە یەک ڕۆح یەک ئیرادە هاتنە مەیدان و پشتیوانی ئەو بارودۆخەیان کرد کە لە ڕۆژهەڵاتی کوردستان هاتوو تەکایەوە سەری بۆمباردمانەکەش شەپۆلێکی تری دروست کرد کە خۆتان چاودێری ئەکەن ئێستا ئەو کوردی دیاسپۆرا بە گشتی کوردی هەر چوار پارچە و خەڵکی ئێرانیش بێگومان کە ئێستا خۆپیشاندانەکان لە هەموو نەتەوەکان و چین و توێژ و تەیفەکانی تێدایە ئەوەی کە ئێستا بەڕێوە دەچێت ئەمانە چەندە ئەتوانن کاریگەر بن لەسەر بڕیاری ناوەندە گرنگەکانی بڕیار وەکو ئەمریکا ئەوروپا بریتانیا وڵاتی کە ئێستا هێزن و ڕەول و دەوریان هەیە لە سیاسەتی جیهاندا خۆتەزانی ئەم ئێمە دوو قۆناغمان تێپەڕ کرد ئەو ڕاپەڕین ئەو شۆڕشەی کە لە کوردستان دەستی پێکردووە شۆڕشی کوردستان و شۆڕشی ئێرانیش لەسەر ئاستی دیپلۆماسی لۆبی پەیوەندی نێودەوڵەتی تا ڕادەیەک دوو قۆناغی تێپەڕ کرد قۆناغی یەکەم دنیا بێدەنگ بوو دنیا تەنیا چاودێریە کرد بێدەنگ بوو هیچ هەڵوێستێکمان نابینی لە هیچ شوێنێک و لە هیچ ناوەندێکی سیاسی دیپلۆماسی دنیا ئێستا ئێمە پێمان ناوەتە قۆناغی دووەم لە قۆناغی دووەم دنیا لە بێدەنگی هاتە دەرەوە پێداگرتن جەختکردنەوە ئیسرار بەردەوامی ئیرادەی خەڵکی ڕاپەڕی و بەردەوامبوونی شۆڕش لە کوردستان دیاسپۆرا و خرۆشانی جەماوەری لە دیاسپۆرا ناوەندەکانی بڕیاری هێناوەتە دەنگ ئێستا وەزیرانی دەرەوەی وڵاتان سەرکۆمارەکان سەرۆکی پەرلەمانەکان دامودەوداکان سەرۆکی پارتیە سیاسە کاریگەرەکان هەموویان گەیشتونەتە قۆناغی پرۆتێستۆکردن دەوڵەتی ئێران پرۆتێستۆ ئەکەن پشتیوانی لە شۆڕشی کوردستان و شۆڕشی ئێران ئەکەن ئێمە ئێستا لە قۆناغی دووەم ئین ئەمەش کاریگەری بەردەوامبوونی ئەو خرۆشانی کوردستانیانە لە دیاسپۆرا ئێستا کاکە ئەگەر دیقەت هەندا بێ لەو خۆپیشاندانانە زۆرێک لە هێمای نەتەوەکەن یاوەکو ئاڵا بەرز کراوەتەوە پێداگری کورد لەسەر گوتاری خۆی و لەسەر سمبولەکانی خۆی چەند دەتوانێت کاریگەر بێت لە دەرەوە بەڵێ خۆتەزانی
هاوپەیمانیەک لە ئارادانیە لە نێوان ئۆپۆزیسیۆن هەر چوار بەشەکەی ئۆپۆزیسیۆنی ئێران هەو هیچ هاوپەیمانیەک لە کارەکەی ئارادا نییە چێ ڕەوتی سەڵتەنەتخواز چێ شورای ملی مقاومەت چی چەپەکان و ئیتحادی کۆمەڵغوازان و دامە ئەوانەی تری کە بە شورای گوزار و ئەوەن دەناسرێن وە چێ نەتەوەکان و چ هێزە کوردەکان تاقە هێزێک هاوپەیمانی هەیە کوردە ئەویش دوای یەکگرتنەوەی حزبی دیموکراتی کوردستانی ئێران بە ناوەندی هاوکاری کورد کوردستان ناوەندی هاوکاری هێزەکانی کوردستان ئەم ناوەندە وەکو بەرەیە کاتو تەکایەوە جگە لەم بەرەیە هاوپەیمانیەک لە کارەدا نیە بەڵام هاوسۆزی هەیە هاوسۆزیەک دروست بووە هاوپشتیەک هاوپشتیوانیەک دروست بووە ئەم هاوپشتی و هاوسۆزیە تا ڕادەیەکی زۆر جۆرێک لە یەکێتی دروست کردووە لە دەرەوەش لە ناوە زیاتر لە دەرەوەش بەڵام ئەمە تەنها هاوسۆزیە نەبووە تا هاوپەیمانی ئێستا ئەم هاوسۆزیە ئێمە لە کەچینە خۆپیشاندانەکان کە ئەچینە میتینگ و خۆنیشاندانەکان وردە کەلەبەرەکان درزەکان دەمەکات و چونکە ئەوان هێماکانی خۆیان هێنن ئێمەش هێماکانی خۆمان هێنین ئەوان دروشمی خۆیان جیاوازە ئێمەش دروشمان جیاوازە تۆزێ بەریە کەوتن دروستە بێ ئەمەش نۆرمالە سروشتیە چونکە ڕەفتاری هەموو ڕەفتارێکی سیاسی بەتایبەت لە دۆخی قەیران و شۆڕشە سێ قۆناغا بڕە یا بسەرەتا ڕۆحی هاوکارییە دووەمە بێتە ڕۆحی پێشبڕکێ سێمیش دەبێتە ڕۆحی ململانێ بەریەککەوتن ئێمە ئێستا لە ڕۆحی هاوکاریەکەین بەڵام وا وردەوردە بەرەو ئەو ڕۆحی بەنی پێشبڕکێ ئەڕوا چکۆی تر درزەکان خۆی نیشانەدا بەڵام ئەمە نابێ کاریگەری بکاتە سەر ئەو هاوپەیمانیە زمنیە یا ئەو هاوسۆزیە کە هاتوو تەکایەوە بۆ ئەمەمە دەستەبەر بێ بەچی بکرێ بەڕاستی بە هێزە سیاسیەکانی تر ئەبێ ئەو هاوسۆزیە لەو هاوسۆزیە بگوێزرێتەوە بەرە هاوپەیمانی باڵەکانی ئۆپۆزیسیۆن ئەبێ لەسەر هەندێک خاڵی ستراتیژی یا لەسەر خاڵی سەرەکی ڕابکەون کە ئەویش ستراتیژی یەکەم ڕوخاندنی کۆماری ئیسلامیە ڕوخاندنی کۆماری ئیسلامی ستراتیژیەکە کە هەموو هێزەکان لەسەری کۆکن ئەو خاڵ ئەمەش لەبەر ئەمە ئێمە بۆ هاو کوردستانیان نابێ شەرم لە هێماکانی خۆمان بکەین نابێ شەرم لە خۆ دەرخستن بکەین نابێ بە ئیلادەوە بە بخۆ باوەڕیەکی زیادەوە ئاڵای خۆشمان دابنین بە ئاڵاقەی خۆمانەوە بە هێماکانی خۆمانەوە سیمبولەکانی خۆمانەوە زیاترین مشارەکە بکەین ئەبێ زۆرترین تریبونەکان بەدەستی ئێمەوە بێت پێشەنگایەتی ڕۆڵی لۆکۆمۆتیڤ مۆتۆڕبوونی کارەکانی دیاسپۆرا خۆپیشاندانەکان لە دیاسپۆرا ئەبێ بەدەست خۆمانەوە بێ و چۆن پێشنگایەتیمان کردووە چۆن ئێمە این قوربانیەکەمان داوە چۆن ئێمە بووین داوای مانگرتنمان کرد چۆن لە کوردستانەوە تەقیە و بەسەران سەری ئێرانە تەشەنەی کرد ئەبێ ئەو ڕۆحی پێشەنگ بوون ئەو ڕۆحی دینامۆ بوونە لە دیاسپۆراش بپارێزی کاک مامان وەکو دوایان پرسیار ئەو ڕۆحی کە باس دەکەی ڕۆحی یەکگرتوویە بەتایبەت لە نێو نەتەوە ژێردەستەکان چەندە ئێستا لە دەرەوە لە نێو خەڵک و جەماوەر و ئەو خەڵکی کە لە دەرەوەن چەندە بەهێزە دەتوانێت لە داهاتوودا یەکگرتوویەکە بە تایبەتی لە نێو ئەو نەتەوانەدا بەهێزتر ببێت و ببێت بەرەیەک ئەگەر بکرێت کۆنگری نەتەوەکانی ئێرانی فیدرال هەیە بەڵام خۆ دەزانی نەتەوەکانی شێشتا هێزەکانی خۆیان زۆر یەکلایی نەبوو تۆ بێت کوردی لێبەدەر تۆزێ بەلوچ و تۆزێک ناوچەکانی ئاوازی لێبەدەر هێزەکانی تر هێشتا لە بەرجەستە بوونی هێزەکانیان کە کام هێز کاریگەرە هێز سەرەکانیان کێ دیاری نادات لە ئازەربایجان دەرناکەوێ هێشتا لە تورکمان سەحرا هێشتا دەرناکەوێ لە گیلان و مازندران هێشتا دەرناکەوێ لە ناو لوڕەکان دەرناکەوێ تاقەت هێز تاخەشوێنێک کە یەکلاییە تا ڕادەیەکی زۆر کوردستانە ئەمەش لەبەرەوە بەڕاستی ناتوانین پێشبینی ئەوە بکەین کە چونکە ئێران ئەگەر ئێران گۆڕانی شۆڕش ئێران سەر بکەوێ ئەنجامی ماچنە قۆناغێکی تر ئەویش بەری کەوتن لە نێوان نەتەوەکان لەبەر کێشەکانی سنوور کێشەکانی ئیدعای خاک ئیدعای شوێنەکانی تر بەڵام ئێستا ئەو هاوسۆزیە مەوجودە ئەو هاوسۆزیە مەوجودە هیوادارم نخبەی سیاسی بتوانێت هاوسۆزیەکە بگوێزێتەوە بەرەو هاوپەیمانی زۆر زۆر سپاس بەڕێز کاک مامەند ڕۆژدە شرۆڤەکاری سیاسی سپاس بۆ ئێوەش بەڕێز ئەنگەشتنە کۆتایی ئەو ڕووماڵەی ئەو جارەمان و کاتێکی خۆش بۆ هەموو لایکتان